ئەوا علی عبقەریە کلااو جامانەیەکی بەسەرەوەیە ڕبتە بە قەمەر سناعیەوە عالم وەرەگرێ سینیەکەی سەری تقریبن 400 قەنات وەرەگرێ و بە قەناتە موشەفەرەکانیشەوە ئەوانەی زیاتر شەوان ئەرباب بە دوایان ئاگەڕێ هەر کۆدی علی عبقەری لێ دەدەی ڕاست چ دەوێ دەکرێتەوە دیشوشتی ئەم سەتەلایتە و سینیەکەشی لەسەری وەستا علی عبقەری خۆی بەسراوە سەحنەکەی برج و شتی ناوێ هەر بەخۆی تەرتیبی کردووە لەسەر هۆریزۆنتەڵ فولفولە علی عبقەری پێشتر وتی سەتەلایتەکەی سەرم ئەفرۆشم بە سی دەفتەر بەڵام سەرەکەی ینی هینەکەی لەگەڵا نییە هەر بە سەتەلایتەکە سینیەکەیە چۆن ئەمە ئەجوڵێ ملی هەندێک ئەلەقێنێ لە منتەقەی خوارێ ڕا حەرەکەی ئەگەکە ڕاست سەحنەکەی سەری بە وایر و تەرتیبات لەسەرێ ڕا هەڵ ئەسێتەوە ئیدی لە خوارێ هەمووشت پیشانەدا علی عبقەری لە بەستۆرەیە بە ڕووداوی وتووە خۆ من چەکی ئەتۆمیش دروستەکەم جارێ نایتەقێنم نەوەک حکوومەتی کوردستان تووشی تەشقاڵەیە بکەم هەندێ شتی تێکەڵ کردووە ئاوی پیاکە دووکەڵێکی خستی لێ هەڵەسێ ئەڵێ ئەوە نەوەویەکەیە بەس ئەگەر بتەقێنم دنیا سەراو بنەبێ پەیامێری ڕووداویش توێتی دەخیلمەی تەقێنە کە سلایتە و برندەبی و دادەنیشتەوە کراوەکەی من ئەو بابەتە هەیە کلااوێک سلایدە و جامانەکەشی ملپێچی زستانە هاویان ئەگە پێم گرفتیچە بەفرەشی شتێ دەکەم فێنێکتر دەبی وەکوستبریت پلەکانی گەرما بەرز بن لە ڕێگا سلایدەکەی کراوەیە هاتێک بمێدەی کەمە و کاتمی قەپاتی دەخم نرخەکەی هێندە زۆرە بە هەموو کەس ناکردرێت لە زارم دەرسدوعاسی دەفتەرم کرد و یەخینی تەواویشمێ تێگەت ڕۆژێک دادێنەوەکانیشم تێگەویشتی نانی ئەو کلااوی دەخۆن بەرام کە قسەکەم کردی بەڕاستی خۆم بە پیاو دەزانم پشێمان نیمە و کلااوەس لای دەکە بە تەزووی کارەباوەە بەسراوەتەوە دوگمەی کرانەوە و داخستنیشی نییە کۆدەش تایبەتی خۆمانەیە ینی مەزەن کە دروستمان کردیا لۆ بەرژەوەندی مێشتی خۆمان دروست کردی تیمەتی ئەو سلایتە تێگەیشت لە چاو ئەشیای هەر هیچ نیە علی عەبدولواحید ناسراو بە علی عبقەری تەمەنی 39 ساڵە ئێمە دەتوانین ئابووری کوردستان بکوژێنینەوە بەو بەردەی ئەگەر هاوکاریمان بکەن برۆنز و زێرتێدایە بەس نزبەی زێرەکەی زۆر کەمە کەلوپەلی دیکەی گرانبەهای زۆر و سلایدەکە نیوەی نرخیان نییە نەدەکڕێ نەدەبیسرێ نەپەیدا دەبی هەموو جیهان تاکە بەردە لە لای دەستی علی عبقەریە ئەوە کراوی خێزانی شەیاتینەکانە سێزدە دانە ساڵە ئەم بەردانە کۆ دەکاتەوە ئەوەش ئەگە مێشتی علی عبقەری لەگە نەبی باتلا یەک فلوسینانی چکە ئەمە دەبیش لەسە بکەم لە بەروی من 12 ساە بە هێنیش دەکەم لەسەو بەرەی هەلی عبقەری دەتوانین لەسە ئەو چاوەی سیاسی گۆشەکان بمیتەوە لە سیاسی گۆشەکان دەرکەکان بمیتەوە کە دەرکەکانم دیتۆ دەتوانین داخل بە ژۆرە بین ئەو ئیمپراتور و ئەو فیل ئەوونە دەربینین ئەگەری هەیە بەتەن زێریان لەگەبی عبقەری دانیشتوی گوندی شێخانی بەستۆڕەیە ئەمن لەو گوری ئێستا ئەوە ئەوم لە دروست کردی بەس ڕەش بووتە ڕەش لە گوڵ و گوڵزاری گوندەکەیدا ڕەنگ دروست دەکات ژنینە سیدی مەچون داو دەرمانی بکرن تێگە وەردەکەن عبقەری تێگەی سۆراوە تاکرد سۆراوەکتان لۆ دروست دەکەم بەبێ مقابل بەبێ و هیچ شم لێتان بووێ ئەوەش سۆراوەکەی علی عبقەریە زیاتر بە پێیان نیشان بدەم لەوەی پێ ئەشنا ببن بەبێ وێ تووشی هیچ زەرە دو زیان بن هیچ مادەی چمیایشی هەبی کورە هێ و چەنجیرراوەیەکی ئامادە کردووە ئەو بخۆی مادەیە تێرەکەی چەکێک دروست بکەم بەرک و هەموو دژبنانی دەور بەری خۆم پێ بەترسێنم بە تایبەتی چەکێک پێدەێن ئۆتۆم عبقەری خێزاندار و پێنج منداڵی هەن پێشتر دارتاش بووە بەڵام 6 ساڵەوازی لە کارەکەی هێناوە و سەرقاڵی کۆکردنەوەی بەردیچیاکانە بەڵام هیچ لە کارەکانی زانستی نین تەنیا بە بڕوای خۆی ڕاست و دروستن بەختیار قادر ڕووداو گوندی شێخانی بەستۆرە